داسیەوێتە دەستی زامارکان، شتی وا ناکە. ئەمە دوو دایک. من بە تەمەنی خۆم ئەمە یەکەم ساڵە کەوا بیبینم ئەوەنە کەم ئاو بێ ئەم وڵاتی ئێمە. ئەینا ساڵ بووە ئێمە تۆوێ زۆرمان کردووە لەم وڵاتە و مەرەزەی باشمان کردووە، بەس ئیمساڵەکە ئەم تۆزە تۆزانە لەبەر ئەوەی کردوومانە وتومانە با تووبڕاو نەبین. ئەینا شایەنی ئەوە نەبوو خۆمانی پێوە خەڕە بکەین و خۆمان هیلاکەین پێیەوە، ئەگینا نەوەڵا تەقریبەن مەوالیدی 1943 هەتا ئا ئیسانێ ئەم کەم ئاویە لەم دیا دیومە، کەرتێکی تر دیومە بەڵام وەکو ئیمساڵ نەبووە. ئەرەوەڵا ئیمساڵ کەم ئاوێکی تەواو، هەر ئەم تۆزانە کردومانە لەبەرەوەی کەوا توبڕاویش نەبین و وتومانە با ئەو ئاویژە کە هەیە بە هەدەر نەڕوا. ئێمە لە چاو وڵاتەکانی تر کەوا هیلاکن بۆ ئاو و دێهاتەکانی تر کە هیلاکە هەر ئاوی مەڕوماڵاتی گیان نەماوە، لەخوا بەزیابێ ئێمە سوژدەی تو قوربان ئەبێ ببین بۆ ئەوەی کەوا هەیمانە وەکو نەوەڵا وەکو ساڵان نییە و چاکیش نییە، وەکو ساڵان چاک نییە، چونکە مەرەزە خۆی وەکو بیلاتەژوی ماسی چۆن دایمە لە ئاوایە، مەرەزەش ئەوە تەبیعەتی وایە هەتا ئاوی زۆر بێ و ئاوی تیابێ ئەو مەرەزە چاکە و جوانیشە. لەم وڵاتی ئێمەشا هەتا ئانی ڕنینەوە ئێمە ئاوی لێ نابڕین، بەزی تر ئاو مەرزەکە زۆر بکرێت و ئاوەکە تۆزێک کەم بێت ئەیکەین بە نۆرە تایە، ینی شەوێکەنە لایەکی ڕۆژێکەنە لایەکی، پەڵا پەڵا ئیمڕۆ بە مەرزەکەی تۆوە بێ بەیانی بینەکەی منەوە. قوربانیا ئەم شکە ساڵیە لە هەموو شتێکە زەرری بوومە من، جارێ وە لە زەرعا زەرعمان نەبووە. وەڵا قوربان ئیمساڵەکە هەر هەموو دێکە بەقەی زەلامێکی ساڵانی نەکردووە تۆو لە تۆوە ساڵ بووە ماڵ بووە هەشت تەنەکە شەش تەنەکە نۆ تەنەکە شەش تەنەکە تەڵتوکی چەندووە بە تۆو، بەڵام ئیمساڵەکە هەر هەموومان ئەو پەڕی شەش تەنەکە حەوت تەنەکە تەڵتوک لە ڕەنگە لەم دیانە چێنیا بێ. بێ بارانی و بێ ئاویەکەیە ئینسان ئیسە وامان بەسەر هات. ساڵ بووە 50 تەن 60 تەن ئەوەنە تەڵتوک لەم دیا بووە. ئەرە وەڵا ئیمساڵ ئەو پەڕی تەن و نوێ دوو تەن تەڵتوک لەم دیا بێت، هیچ ئیستیفادەیەکی نییە. ئەم وڵاتی ئێمەیشە تام و لەزەتی ئەوەیە، ئەم وڵاتی ئێمە بۆیە مەرەزەی چاکە و یانی تام و لەزەتێکی جیاوازی هەیە. ئەم خاکی ئێمە ئاوەکەی خڵتاویە، ئەمجار ئەم ئاوە خڵتاویە بۆ مەرەزە لە بنەکەیە وەکو گەسی لێ لە بنەکەیە زۆر زۆر هینە بێ. ئەگەر یەکێکی عەرزەکەی بێ پەین و ئەمانەی بکە، پەینی حەیوانی و ئەمانە، بەس کوت بۆ مەرەزە خراپە. پەینی تێ بکە ئەو عەرزە و ئەمجا بیکا بە مەرەزە، ئەوە ئیتر یانی مەرەزەکەی زۆر زۆر نایابت و چاکە بێت. ساڵانە لە مانگی چوار، بیدایەتی مانگی چوار، ئیتر وردە وردە دەست کەین بە جۆماڵکردن و بە پاکردنەوەی جۆگەکان. ئەم جارە ئیتر هەمانە لە مانگی چوار، هەمانە لە مانگی پێنج تا پانزەی پێنج تا دوانزە پانزەی پێنج ئیتر لای ئێمە عەیبی نییە مەرەزە بکەی. هەر پێڵێن ساردە و تەواو، برنجی چەوتان ساردەیە، بەس ساردەیەکەین ئیتر گەرمە ناکەین، بەس هەر برنجەی خۆمان و تەواو ئیتر هەر ئەوەیە. وەڵڵاهی تخوا وا لەقای لێ خستووە. بەس ئیتر هەر ئەوەی خوا لەقای لێ خستووە تەواو، لەوانەیە بڵێم هی ئاوەکە بێ زیاتر هی عەرزەکە بێ، چونکە ئاوەتە ئاوە زەنگی سەرە لەویا بە ئاوی چەوتانێکا وەک چەوتان دەرناچێ، مەخسەدم لەسەر تامە، لەسەر تامەکەی بڵێین ئەنایتە هەر ئەوەیە و بەس ئیتر خوا لەقای لێ خستووە تەواو هەر ئەوەتە.